بادینان مەرگ و نەمان و ڕسوایی بۆ بنەماڵەی خائین و خۆفرۆشی بارزانی و تاڵەبانی کاتی ئەوە هاتووە بە هەموو وجودمانەوە دیفاع لە خەڵکی بادینان و خەڵکی وەزاڵە هاتووی شاری هەولێر بکەین ناوچە دابراوەکان وە سلەیمانی لە سەدا سەد گۆڕانە و زۆرینە گۆڕان دێنێتەوە تەرکیزی ئێمە وەکو ژووری ئۆپۆزیسیۆن وەکو گۆڕان لەسەر هەولێر و لەسەر بادینان بەردەوامە بێت و بە هەموو توانامانەوە دیفاع لە ئازادی بۆ خەڵکی دەوەری بادینان و هەولێرەکەی هیوادارم ئێوەش هەرکەس لە لای خۆیەوە بە تەلێفۆنکردن بە ئیمەیل بە فاکس بە قسەکردن بەشدار بن بۆ ئەوەی کە خەڵکی ئەو ناوچانەش لە ژێر دەسەڵاتی نیگریسی دیکتاتۆر و فاشیستەکانی بنەماڵەی بارزانی تاڵەبانی بێنە دەرێت هیوادارم هەمومان بەیەکەوە لە ناوخۆ لە دەرەوە دەستی یەکتر بنێین بڵێن نا بۆ کۆیلەتی نا بۆ بنەماڵەی فاشیستی بارزانی و تاڵەبانی نا بۆ دز و جەردەکان و جاشەکانی ئێران و عەرەب و تورک و فارس سەرچاوە بەخێر بێن هاوڕێیان بۆ ژووری ئێرە دەنجی ئۆپۆزیسیۆنە